ساڵتان لێ بەرەزانم کاتتان باش من فەرمان محەممەد لە ئەستێرکەوە لەگەڵتانم بۆ پێشکەشکردنی هەواڵەکان سەرتاش سەردێر لا شاری سلێمانی و کەرکووک جارێشتر مامۆستایانی ناڕازی هاتنەوە سەر شەقامەکان و داوای پێدانی موچەکانیان کرد چالاکی نۆبەت لە بەردەم ئاسایشی یەزیدخان لە شنگال بەردەوامەوە هاوڵاتیان ڕەتی دەکەنەوە ڕێگە بە هیچ هێزێشتر بدەن بێنە شارەکەیان ئەفسەرێکی پێشمەرگا کۆمەڵێک نهێنی پەدەکە لەبارەی مامەڵەکردن بە چەکی هاوپەیمانان ئاشکرا دەکات ئەمڕۆ پێنج ساڵ تێدەپەڕێت بەسەر بەرخودانی سووری ئامەدو یەپەسەش ڕایگەیاند لە بەرخودان بەردەوام دەبێت لە ئاماوەی یەکمانگی ڕابردوودا لە ڕۆژهەڵاتی کوردستان 20 کۆڵ بەرکوژران و بریندار بوونە بەڵە بەرەزان لە باشووری کوردستان خۆپیشاندان و ناڕەزایەتی گەلدژی نەبوونی موچە و گەندەڵی دەستی پێکردەوە لەو چوارچێوێشدا لە شاری سلێمانی هەزاران کەس کۆبوونەوە و داوای موچە و مافەکانیان کرد نەوەی دروشمی بروخێ دز لە پێش ئەوەی خۆپێشاندانەکان بوون ئەو خۆپێشاندارانە دەڵێن نەهاتوین بۆ موچە و ئومێدمان بە چاکسازی نەماوە هاتوین بڵێن بروخێ دەسەڵات مامۆستایانی ناڕازی جەخلەوە دەکەنەوە کە داواکاری لە دەسەڵاتی هەرێمی کوردستان سوودی نەماوە بەڵکو ئەوان داوایانە کە بڕوخێت و ئەوان دەبنە پێشڕەوی شۆڕش بینە پێشڕەوی ئەم شۆڕشەی کاکرێ ئێمە داوا ناکەین کوڕی کەس بەکوش بدرێ بەڵام هەموو شۆڕشێک قوربانیدانی ئەوێ خوێنی ئەوێ پێویستە ئەم شۆڕشەش بکرێت تاکەی نازانم خەڵک بە ئاگا نایێتەوە تاکەی خەڵک خبەری نابێتەوە لەم خەوەیکە خەوتووە خەڵک تەواو لە تەقینەوە هاتم داوای مافی ڕەوای خۆمەکەم داوای چەند ساڵم نەک هەرم ساڵ داوای هەموو چین و توێژەکان من داوای لە حکومەتی هەرێم نەماوە بەڕاستی داوام لە چین و توێژەکانە بێتە سەرجادە داوای مافیکە داوای مافەکانی خۆی بکا بێتە شەقام بڵێ من مافم دزراوە من هاوڵاتێکی کوردستانم و دزی هیوادارم هاوڵاتانی هەولێر بادینان دهۆک هەمووی بێنە شەقام داوای مافەکانیان کەن پشتیوانی هاوڵاتیانی سلێمانی کەن لە خۆپێشاندان و گربوونەوەکی ئەمڕۆ سلێمانیدا بنەماڵی شەهیدانی حەفتەی شوڵبات بەشدار بوون و داوایان کرد شارەکانی دیکەی هەرێمی کوردستانیش پەیوەستی ناڕەزایەتیەکانی گەل بن شەرەف و ناموسی هەبێ ئەمڕۆ لەسەر ئەم جادەی ئەمێنێتەوانێ تەواو بەس ئەو ناڵێم وەڵا ئەڵێم بڕوخێ ئەڵێم یاخواوێران بێ بەسەریانە و بڕوخێن بۆ خۆیان و دەسەڵاتیان ئەوان وە هاتن سەر حکم میلەت بەحەسێندەوانێ بەڵام میلەت بۆ ڕاماڵین ڕاپەڕین تەواو نەهاتم و داواکردنی موچا داواکاریمانەوەیە بڕۆن تەواو چۆڵی کەن هەر ڕۆژەو گەنجە خۆیە کوژێ تەواو میلەت فەوتا ئەنجومەنی فشار کە یەکێکە لە ڕێکخەرانی خۆپێشاندانەکە سەرکۆنەی حکوومەتی هەرێمی کوردستان دەکا و ئەوانیش خوازیاری هەڵۆشانەوەی حکوومەتن هەولێر و دوهۆک و شیرازیە و کۆیە و ڕانیە و قەڵاجزێ ئەوانی دێنە سەر جادا داوای مافی و حەقی ڕەوای خۆیان بکەن ئێمە وەکو کەسوکاری شەهیدانی حەفتەی شوبات و ئەنجومەنی فشار ڕایگەیاندووە ئەمڕۆ کۆتاییمان بە خۆپێشاندان هێنا و سبێنێ لە کاتژمێر دە لەبەر دەرکی سەرا جارێکی دیکە دەست پێدەکەینەوە بانگەوازی لە هەموو هاوڵاتیانی شاری سلێمانی دەکەن کە بەشدار بن لەگەڵیان ناو بچنە بەرەی گەلەوە بۆیە لێرەوە ڕای دەگەێنین حکوومەتێک لە ئاست سێکتەرەکانیدا شکستی هێنابێ و لە ساڵێکدا تەنها چوار موشە بدات بە موچەخۆرانی شایستەی حکومڕانی نییە و پێویستە هەڵبۆشێتەوە و لە جێ ئەو حکوومەتێک پێکبێنرێت کە گوێ لە داواکاری هاوڵاتیانی بگرێ و تواناو شارەزایی لە شارەسەری کێشەکاندا هەبێت بەڵە بەرزانەوەی بینیتان ئەمە دەنگی ناڕزایی هاوڵاتیانی شاری سلێمانی بوو لە بەرامبەر پێنەدانی موچەکانیان و هەروە داوای موچەکانیان دەکرد ئەمە بەس لە سلێمانی نەماوەتەوە بەڵکو لە شاری کەرکووکی ژمارەیەک لە مامۆستایان و فەرمانبەرانی خوێندنی کوردی لە بەرامبەر بێباچی و پێنەدانی موچەکانیان گربوونەوە و بایکۆتی هۆڵەکانی خوێندنیان ڕاگەیاند مامۆستا عەلی محەممەد
یەکێک لە بەشداربووانی گربوونەوەکە ڕاگەیاند کەس نییە گوێ لە داواکاریەکانیان بگرێت چونکە تەواوی دەزگاکانی ئەم وڵاتە ئیفلیس بوونە ئەگەر حکومەت و فەرمانکانی ئیفلیس نەبن ئەوە دۆخەکە ناگاتە و ئاستەی کە منداڵانی ئەم وڵاتە دوور بکەوێتەوە لە پەروەردە و فێرکردن وە ئەم دۆخەی کە دروست بووە حکومەت لێ بەرپرسا دواتر یەکێکی دیکە لە مامۆستایانی بەشداربووی خۆپیشاندانەکە مامۆستا سەرمەد عبدالخالق بەیاننامەی مامۆستایان و فەرمانبەرانی خوێندەوە کە تیایدا هاتبوو ئێمە لێرەوە بایکۆتی دەوام ڕادەگەیەنن و چیتر ئامادە نین بەم دۆخەوە بچینەوە هۆڵەکانی خوێندن و داواکاریەکانمان بەم شێوەیە دەخێنە ڕوو یەکەم پێدانی موچەکانمان لە هەر سی ڕۆژ جارێک دووەم گواستنەوەی ڕاژەکانمان بۆ سەر حکومەتی ناوەند چین و توێژە جیاوازەکانی ئێرانیە لە باشووری کوردستان ئاماژە بۆ دەکەن کە دەسەڵاتدارانی هەرێم لە ماوەی 30 ساڵی رابردوودا نەیتوانیوە سیاسەتێکی سەرکەوتوانە لە هەرێمی کوردستان بەڕێوە ببەن هەروەها قەیرانی دارایی و ئابووری ئێستاش بەرهەمی خراپی ئەو سیاسەتەیە ڕۆژ بەڕۆژ ژیان و گوزەرانی خەڵکی هەرێمی کوردستان لە سایەی بێپلانی و بێبەرنامەیی و شکستە سیاسی و ئابووریەکانی حکوومەتی هەرێمی کوردستان ڕوو لە خراپتربوون دەکات لەگەڵەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان لە ماوەی 30 ساڵی رابردوودا نەیتوانیوە لە ڕووی ئابوریۆ بناغەی تۆکمە لە هەرێم دابمەزرێنێ هەوڵیش نادا لەگەڵ بەغدا کێشەکانی چارەسەر بکا و خەڵک لە گێژاوی قەیرانەکان ڕزگار بکا لەو بارەیەوە توێژە جیاوازەکانی شارۆچکەی ڕانیە سەر بە ئیدارەی ڕاپەڕین بێزاری خۆیان بە ئاشکرا دەردەبڕن ئەمە قەیرانی دارایی بەهۆی خراپ بەڕێوەبردن یاخۆ ئیدارەدارانی ئیراددانی وڵاتدا دەتەکایەوە ئەم خراپ بەڕێوەبردنەش لەلایەن سەرانی دەسەڵات و حزبی دەسەڵات کە لە دوای ڕاپەڕیەوە دەستیان گرتووە بەسەر دەسەڵاتدا دیارە کە ئەمان هۆکاری سەرەکین بە خراپ ئیدارەدان ئەمە مەرامی سیاسیە جۆرێکە لە برسیکردن بۆ بە دواکەوتنی حزب و جۆرێکیشە بەشێکشە لە دزی و تاڵانی نیشتیمانەکە هۆکارەکەی تەنها بووە کە پلان ئیستراتیجیان نەبووە کە بەرنامەیان نەبووە بەڕاستی بۆ ژێرخانی ئابووری ئەم وڵاتەی بۆ سلەکەرتی تایبێت بێت سلەکەرتی گشتی بێ هاوڵاتیان هۆکاری سەرەکی قەیرانەکان دەگەڕێنەوە بۆ ڕێکەوتنی 50 ساڵەی پەدەکە لەگەڵ دەوڵەتی فاشیستی تورکیا و دەڵێن ناوتی هەرێمی کوردستان داهاتەکەی دەچێتە گیرفانی ڕژێمی تورکیاوە هەرێمی کوردستان ئیتیفاقێکی 50 ساڵیان لەگەڵ دەوڵەتی تورک کردووە کە ناوتی کوردستان هەر هەمووی بۆ خۆی دەبا وەکو باز دەکرێ بە یەک بەرمیلی 4 دۆلار 5 دۆلار بۆ کوردستان دێتە کە لە پچەی کردوونە دەست و قاچی بەستوونە هیچ جموجوڵێکیان پێ ناکرێ سەروەت و سامانی ئەو وڵاتەی تورک دەیخوا تەماشا دەکەی لە کوردستان ئێستا بەو دستانەی بەو سەرمایە لە دەڤەری ڕاپەڕین کە منتیقەکی کوێستانیە ناوچەکی ساردە بەرمیلی نەوتی بە 110,000 دیناریە دەستیش ناکەوێ نەوتی خۆشمان بەرمیلی 4 دۆلار دێتەوە بۆ کوردستان جادەوەرە سەیری ئەو سیاسەتەی کە خەڵکێک بەڕێوەی دەبا هیچ لە سیاسەت نازانێ هاوڵاتیان هەروەها دەڵێن پێویستە ئەم دەسەڵاتدارانەی باشووری کوردستان لەگەڵ حکوومەتی ناوەندی عێراق پێک بێن بۆ ئەوەی ژیانی خەڵک ئاسایی بێتەوە بتوانن موچە و بژێوی بۆ خەڵک دابین بکەن وەک کارزانەوەیەک دژی پیلانجێرەکانی سەرشنگال هاوڵاتیانی شنگال ماوەی چەند ڕۆژێکە چالاکیەکیان بە شێوەیەکی نۆبەت لە بەردەم ئاسایشی یەزیدخان لە شارەکە دەست پێکردەوە و ڕەتی دەکەنەوە کە ڕێگە بدەن ئاسایش بکرێتە دەرەوەی شنگالەوە هاوکات لە تازەترین پێشهاتیشدا بڕیارراوە کە ئاسایشی شنگال لە شوێنی خۆی بمێنێتەوە شنگالی چرەبەری نوها نەهاکە شنگال سا قدر بوو چرەبەری نوها نەهاتن شنگال نەتاراستن ئەم خۆ خۆرتێ ئێزدی ئەم خۆ ئەم شنگالی مێپارزن ئەم نەلغا ما فەرکتاکینە بێ شنگالی پارێزن ئەم بەسی خۆینە بلا بەسش ماوا بن ئەم خەڵکی شنگالی خۆرتێ شنگالی وێ شنگال پارێزن لە چوارچێوەی ناڕەزایەتیەکان دژی پیلانگەڕیەکانی سەر شنگال هاوڵاتیانی شنگال ماوەی چەندین ڕۆژە لە چالاکی دان و بە شێوەیەکی نۆبەتی لە بەردەم ئاسایشی ئێزیدخان ئەو چالاکیانە بەڕێوە دەبن و لێەوە ڕایدەگێنن هاوڵاتیان وەک پارێزگاریەک لە دامود دەزگا شەرعیەکانیان لە بەردەم ئاسایشی شارەکەیاندا دەمێننەوە ئەگەرچی حکوومەتی عێراق و پەدەکە بە پیلانگەڕی تورکیا بڕیاریانداوە کە دەبێت هیچ جێزێکی ئێزیدی لە شنگال نەمێنێت بەڵام بەهۆی کاردانەوە و بەرخودانی هاوڵاتیان
حکومت عراقی ناچار بوو لەگەڵ خۆسەری شنگالدا کۆ بێتەوە. بڕیاریان داوە بە مانەوەی بنکە و هێزەکانی ئاسایش لەناو شاری شنگالدا. بەڵام لەگەڵ ئەوەشدا وڵاتیانی شنگال ئاماژە بەوە دەکەن کە ئەوان بەردەوام دەبن لە چالاکیەکانیان و ڕێگەش نادەن هیچ جێزێکی دیکەی بێگانە بێتە شارەکەیانەوە. یەزیدیەکان ئاماژە بەوە دەکەن ئەوان ئەزموونی تاڵیان هەیە لەگەڵ ئەو هێزانە و بۆ ئەوەش ڕاکردنی هێزەکانی پەتەکە و سوپای عراق لە ساڵی 2014دا و هاتنی هێزەکانی داعش بە نمونە دێننەوە کە بەهۆی ئەو هەزاران هاوڵاتی یەزیدی کۆمەڵکوش کران و ڕفێندران. لەلایەکی دیکەەوە وەک پشتیوانیەک لە شنگال هاوڵاتیانی کامپی پەنابەرانی شەهید ڕۆستەم جودی لە مەخمور گردبوونەوەیان ئەنجامدا و پشتیوانی خۆیان بۆ خەڵکی شنگال دەربڕی. لە ڕاگەیەندراوێکدا مەخموریەکان ئاماژەیان بەوە کردووە کە سەر ڕایەموو بانگەوازیەکانی ئەنجومەنی خۆبەڕێوەبەری شنگال سەرۆک عەشیرەتەکان و میری ئێزیدیان بۆ جێبەجێنەکردنی ڕێکەوتنی نێوان پەتەکە و بەغدا بەڵام هێز ڕەوانەی شنگال کراوە. ڕاژگەیەندراوە مەش بە واتای پیلانگێڕیەکی دیکە دێت دژ بە ئیرادەی ئێزیدیەکان. ڕۆژی 9 ئۆکتۆبری ڕابردوو پەتەکە و حکوومەتی ناوەندی عێراق ناوەڕۆکی ڕێکەوتنێکیان بڵاو کردەوە کە پێکەوە لەسەر شنگال کردویان و بەپێی ڕێکەوتنەکەش دەسەڵات لە شنگال لە یەزیدیەکان دەسێنرێتەوە و ئیدارەی شنگال دەدرێتە دەستی سوپا و پۆلیسی عێراقی و پەدەکە. ئەمەش ناڕەزایەتی زۆری یەزیدیەکانی لە ناوەوە و دەرەوەی کوردستان لێکەوتەوە و ئەو ناڕەزایەتیانەش تا بە ئێستا بەردەوام نو چونکە یەزیدیەکان پێیان وایە ئەو ڕێکەوتنە لە دەرەوەی ئیرادەی یەزیدیەکان ئەنجامدراوە. هەروە پیلانگێڕیەکی نوێشە دژ بە وڵاتیانی یەزیدی لە ناوچەکەدا و هەوڵێکە بۆ دووبارە کۆمەڵکوشکردنەوەی یەزیدیەکان. ئەفسەرێکی هێزەکانی پێشمەرگا چەندی نهێنی گرنگ لە بارەی ئەو چەکوپێداویستیانە سەربازیانە ئاشکرا دەکات کە لەلایەن هاوپەیمانان و عراقەوە لە کاتی شەڕیشدا ئەشدا دراون بە پێشمەرگا. هەروەها پەدەکات دەستی بەسەرداگرتوون. ئەو ئەفسەرە ئاماژەی بەوە کردووە بەشێک لەو چەکانە دیار نەماون و بەشێکی دیکەش پەدەکە بازرگانی پێوە کردن و هیچ لایەنێک نەی دەزانی پەدەکە چی لەو چەکانە کردووە. تاو کاتەی پەدەکە هێزەکانی بە چەچی قورسەوە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا ڕەوانەی هەرێمەکانی گەریلای کردووە. پرسی گەندەڵی و مامەڵەکردن بەچەک بە شێوازێکی نایاسایی یەکێکی دیکە لەو بابەتانەی کە بەشێک لە حزبەکانی باشووری کوردستان تێوەی گلاون. پەدەکە لەو گەندەڵیەدا زۆرترین پشکی بەرکەوتووە بە شێوەیەک لە کاتی هاتنی چەتەکانی داعشدا زۆرێک لەو چەکانەی کە لە هاوپەیمانی وەریگرتووە تا ئێستا بەشی زۆریان دیار نییە. ئەفسەرێکی هێزەکانی پێشمەرگەش چەندین زانیاری و نێنی لەسەر گەندەڵی و مامەڵەکردن بەو چەکانە لەلایەن پەدەکە و ئاشکرا دەکات. ئەو ئەفسەرە کە لەبەر هەستیاری بابەتەکە نەیویستوە ناوی ئاشکرا بکرێت قسەی بۆ ئاژانسی ڕۆژنیوز کردووە وتوویەتی لە نێوان ساڵانی 2014 و 2015دا هێزەکانی پەدەکە چەند جارێک داهاتن لە وەزارەتی پێشمەرگە هەموو جۆرە چەک و کەلوپەلێکی سەربازی زۆریان دەبرد بۆ ناوچەی بلەو بارزان. جگە لە خۆشیان کەسی دیکە نەیدەزانی چی لە دەکەن و بۆچی بەکاری دێنن لەو ناوچەیە. ئەو پێشمەرگە و تووشێتی لە ساڵی 2015دا عێراق بۆ شەڕی داعش بڕێکی زۆر چەک و پێداویستی سەربازی داوە بە یەکێتی و پەدەکە. ئەوانەی کە بەر پەدەکە کەوتووە هیچیان بەکار نەهێنراون و براونەتەوە ناوچانەی کە بنەماڵە و دەسەڵاتی پەدەکەی لێیە. لە ساڵی 2015دا هاوپەیمانان 47 دەمەریان داوە بە هێزەکانی پێشمەرگە بۆ شەڕی دژ بە داعش. بەڵام پەدەکە دەستی بەسەریانداگرتووە تەنها لە مەحوری گوێر کە سیروان بارزانی بەرپرسیارەتی 17 هەمەر دیار نەماون. ئاشکراشی کردووە کە ئەمساڵ ئەمریکا زیاتر لە 200 هەمەری دیکەی بە هەموو پێداویستیەکانیانەوە داوە بە هەرێمی کوردستان، بەڵام دیسان پەدەکە دەستی بەسەرەوانیشداگرتووە. لەبارەی جۆری ئەو چەکانەشەوە ئاماژەی بەوە داوە کە ئەو چەکانەی بەهۆی شەڕی داعشەوە خرابوونە بەردەستی پەدەکە چەکی گرانبەها و دەگمەن بوون، تەنانەت بە هەموو وڵاتێکیش نەدەفرۆشران. لەوانەش ئێمفۆر، وۆڵتەر، میلانۆ موشەکی مۆرجە، هەمەری گوللەنەبڕ، تانک و زرێپۆش کە سەرجەمیان چەک و تفاقی سەربازی پێشکەوتوو بوون. ئەو ئەفسەرە بە ئاژانسەکەشی وتووە بەشێکی زۆری چەکی کەسی لەلایەن بەرپرسانی پەدەکەوە لە بازاری ڕەشدا فرۆشراون. لەبارەی پەردەپۆشکردنی ئەو تاڵانیانەشەوە ئەفسەرەکە دەڵێت بۆ پەردەپۆشکردنی دزی و تاڵانیەکان لای هاوپەیمانان بە شێوەیەکی بەرنامە بۆدارێژراو دەستیان کردو بە سیناریۆی ئاگرکەوتنەوە لە ناو جبەخانە و سەربازیەکاندا. لەو چوارچێوەشدا زنجیرەیەک ڕووداوی ئاگرکەوتنەوە لە ناو جبەخانەکانی پێشمەرگەدا دروست کران. ئەو ئەفسەرە لە کۆتاییدا بە ئاژانسی ڕۆژنیوزی ڕاگەیاندووە
او کاتی پدکه هزکانی بچکی قرص و روانی هر مکانی گریلا کرد درکو دوچکانی که بناوی شری داعش وریان گرتوا بالگیرسانی شری کرد بکر دهن ناو امش با اگاداری امریکا و داواکاری ترکیه کراوا. اگرچه حکومت یرمی کردستان به طیبت پدکه همو هیزه چی خوی تسلیمی دولتی دا اجر کردی ترچیه کردوا بلام ترچیه آماده ببه پرسورا با لگل حرم دا و تا لگل بغداد دا رب کوید. اشکاش بوا که لبرانبر را دست کردنی همو دا هاتی نوتی حرم للاین ترچیه و ببغدا عراق سکالا لدجی ترچیه لدادگای نیو دولتی بچشه توا. حکومتی هرمی کردستان لاری پدکه و ایراده خوی لا همان کد ده باشوری کردستانشی لروی عبوری سیاسی سربازی و کلتوری رادسی دولتی داجیکری ترک کردوا. بلام رژیمی هنوکی ترکیه وگ همو رژیمکانی پیش خوی لگل داجیر کرو دو جمنانی کردستان ده لسر حسابی گلی کرد معمالو رکوتنی چپل دکا. با یوری و زانیارانی عبدالحادی سعد دامیان دامیان جمنی نونران عراق بو بغداد الیوم اشکرا کردوا لسردمی حکومت که استر وزیران عراق حیدر العبادی ده سکالال دادگای نیو دولتی پاریز لسر ترچیه تو امر کرا موی ریگدان به هناردکرنی نو تیهرم لا رگای اولاتو ببی رزامندی بغداد بلامستا سکالا کر رای جیراو. او پرلمانتاره هوکاری را گرتنی سکالا که للان بغداد و بو اوگراندو تو که پاری که زوری فروشنی نو تیهرم لبانککانی ترچیه دایو ترچیه دازانه دوسیکی بغداد لسری قرز دکوی هر بوی پیداشه برکوتنی او پارانه بگرانه تو بو بغداد. با پیوتکانی سعداوی حکومتی ترچیه آماده نیشان داو برانبر را گرتنی او سکالایی لدجی برسکراو تو پاری فروشنی نو تیهرم لبانککانی دار روانی بغداب کاتو داتی فروشنی نو تی بندری هرمی کردستان جیهانیش با بغداد بگرانه توا. عبدالحادی سعداوی اماجه باوش کردوا لحالتی بردوانبونی حکومت عراق لسکالا که دیجی توشیا گریه و هید دادگان زیکی 26 میلیارد دولار قربو لبرجواندی عراق بسد توشیا دابسته پینه. اماج دکات یک دایه که پدکا ریکوتنی 50 سالی لگل توشیا واجو کردوا بلام دولتی ترک وقت چون لپرسی ریفراندوم دا باوی سیاستی چوتی پدکاوا لگل بغداد دش با کردان ریکوت استاش سرقالی ریکوتنی شی دیکه دش با پرسی کردو لیدان لپیگی کردستان لده هاتوی نو چکده. هاوسرو چی کدر اماشه با ادکاتن یچتی دیموکراتی گلن لیران دتوانید کتایی با هرش دا جیرکاری کن بینه توی یچتی نتوی ارکچی مجویه دجلید گلی کرد دستکوتی گوره با دستیناو و گیشتو تاستیک پیشنگایتی بوم روایتی بکت. گلان فهیم هاوسروکی کمالگی دیموکرات و آزادی روژالاتی کردستان کودر لمیانه بجداری کردنی لبرنامه هیلی سیم یارین تیوی رای گیند لقناغی چارنوساز داینو گلی کرد لنجامی تیکوشان و گیان فیدایی رولکانی دستکوتی گوره لسرتا سری کردستان بده زیناو گشتوت قناغی که لچوارچوی کمالگی دیموکرات و آزاد ده پیشنگایتی بوم روایتی بکه. گلان فهیم رایشی گیند و دجمنان بخویند نوی دو خیستای کرد هول دادن با پیلان نهیلن کرد با داوار رواکانی بگه لهم ملایک و هرش دکن سریو لم ناوشده پدکه بوت در دستی دجمنان و داگیر کرن اوشتنها لپیناوی برجواندی بنمالی و حزبی خوی دکه. گلان فهیم آماجهی باوش کرد و پیویست پارتو لینکان ارکی میجوی خویان جب جب کن ایمج وگ بزوتنوی اپوی روژالاتی کردستان آمادین همو برپرسیارتیگ لچوارچوی یکیتی نتوی بجه بینین. لباره بارودوخی ایران و روژالاتی کردستانی شو هاوسروکی کودار و تویتی رژیم ایران لپش دگری دستوردانی درکی و شر لیران خوی شاردو تو بجارده سرکوتی گل لجه چارسری کشکان حل بجاردو. گلان فهیم او سروکی کمالگی دیموکرات و آزادی روژالاتی کردستان که در جخ دکاتوا یکیتی دیموکراتی گلان ایران ده توانید کتایی به ارشد داگیر کاریکان بیند. گلی کردیش به یکیتی نتوایی ده توانید لپیشنگایتی کردستان اکی آزاد و ایران اکی دیموکراتی در رول اکی کاریگرتر بگیره. لا باکوری کردستان پولیس و یزکانی دولتی دا جیرکری ترکیه بردوام لا دزجیر کردنی هاولاتیانی کرد. هرواستر لبیانی امروش سی که سیدیکا لا قوسری شاری مردینی باکوری کردستان دزجیر کرن.
سلبیانی امروز هر چی دیکه از کانی آکپاه لیان کتابت سر مالی حالاتیان لاقوسری مردینو دوای شکایتی پیکردن یانسی حالاتیان دستگیر کرد. او حالاتیانی که دستگیر کردن ناوکانیان احسان کلنجو هروع عبدالله کلنجو کمال اورال هر سه چند پیشتر اندامانی دب پبونو لیست از دلنه و ریزکانی هدف خبر دکن. اما شکایت دیگه که دولتی دستگیر کردی ترکیه برداوم هرچه دکات سر مالی حالاتیان لاباکوری کردستانو. داستاش با هزاران حولاتی و اندامو برپرسانی هدپیان دستگیر کردوا. امرو پنج سال بسر برخودانی بینجوی سوری آمداته دا پره لباکوری کردوسان لبرخودانی سور دا. زور کس شهید بون و زور کسیش دستگیر کران. هر وقت چندین گرچه شارکش ویران کرا بلام نتواند را اراده گل تک بشند رو هشتا خلچی آمد لبرخودانی میجوی بردوامن. ناوچه سوری شهری آمدی باکوری کردستان خواهن میجوی که دیرینه. لسال 2015 دا با هوی تایبدمندیکانی و چوالیستی کلپور و آسواری جهانی یونسکو. بلام هر لهمان سال ده او جگه میجویه للاین رژیمی داگیرکری ترکیه و ویران و تالان کرد. رژیمی ترکیه به فرمان اردوغان لدوی کانونی یکمی سال 2015 ده قدقه هاتو چونی لسور را گیند. پاژو بریارش هرشی چپال به مبستی کمالکوش کردن با سر خلکی ناوچکه دستی پی کرد. اندامانی یکینکانی پاراستنی سویل و یکینکانی پاراستنی سویلی جن دش با هرشی ترکیه برخودانی که میجویان کرد. خلکی گرککانی سور بوی خویان و ناوچکیان برهو بن کوچه و کولانکانیان ده پارست. او برخودانه ماوی 103 روش دش به سی همین سپای گوره ناتو بردوان بو. لبرانبر ده سپای داگیرکری ترکیه بطان کو توب گرکه میجویکانی جواد پاشا، فاتح پاشا، دابان اغلو، حسار لی، جمال یلماز و سافاشیان تالان و کاول کرد. لجه او مالانه کاول کران رژیمی ترکیه خانو مالی با پولیس و پیاوکانی دولت دروس کردو تی دا جگیری کردن. دوروبرو نیوان گرککان به دیواری مزن گیران. او ماوی 1826 روشه او گرکانه بروی خلق رسنکیان و دانشتوانکیان دا داخراو. لگل وش دا لو گرکانه دا 22323 اولاتی لجه واری خوان را گوزران و آوارو کجبر بون. یگل شاید حالی کمالکوژی و هوویتی رژیمی داگیرکری ترکیه لروجان روداوکانی ناوچه سوری آمد پرلمانتاری و کاتی هدپا رمزی توسون. توسون و ها روداوکانی اوی روژه داگیره تو. به دست اقتدار دیسا و ایریشا چه بو و کشتنانا چه بو و مالانا چه او تی. ان شهر سوری دست بکر براستی جی ام ماربا تلویره کسی نخواست مال خوش دا بیلن. کولانه خود جدا بیلن چونکه ام ججی که سرگین بونه او ججی ددیا سرگینه ام دما لسوره مزد کن کولانه سوره مزد کن نسال نودی دا زیده تر مال واشوتی گنده واشوتی گوشبر بونه حالتن سوره و ایجا جدیسا عین شکل ناو باجر دا دیسا به عین شکل مال و حالت شوتاندن دیسا نوا ولات خود سرگین بود یعنی دبن جارا دیا سیا سرگین دبن راستی جی و سر دا پنج سال در باست با جمرا آنا کبری کیچی برجی جی کبری بنو سنه جی یدی کارداشلار جی پشتی سرای قاپی جی به توای قیری نه کنه و جوانایا او سروکی جوری بیناسازی لقیام سلم اصلان لباره پینج سال قدقکاری لو ناوچه دلید آمان جی دوله دو بو که بشیوه کی سیستماتیک تواوی میجور شوینوار درینکانی سور لناو بره. هر بای استن ناوچه سوری آمد للاین دولتی ترک و با سرمایه داران با تا سرچاوی بازار و پار پیدا کردن. لادجی هرشکانی دولتی داجیر کری ترچه لاناوچه سوری آمدی باکوری کردستان گنجانی کرد ماوی 105 روش لا برخودان و برگری دابون. او برخودانا سیستمی داجیر کری دولتی داجیر کری ترچه برو حلوشان برد. کوردیناسیون یپسو یپسی جن یادی شیدانی برخودانی آمدیان کرد و برز را دگرن هروات دلین اوان برنجو تکوشان کلتوری برخودانیان آوا کرد و بلین بید خونکانیان بدی بینین. بابونه پنجمین سالوگری برخودانی سوری آمد
کۆردیناسیۆنەکانی یەکینەکانی پاراستنی سڤیل یەپەسە و یەکینەکانی پاراستنی سڤیلی ژن ڕاگەیەندراوێکی نووسراویان بڵاو کردووەتەوە. لە ڕاگەیەندراوەکەدا هاتووە بەرخودانی سوور، جزیرە و نسێبین ڕێبازێکی نوێی لە مێژوودا نووسیەوە ئافراند لە قۆناغی شەڕدا دەوڵەتی داگیرکەری تورکیا بە تانک، تۆپ و چەکی گران و هەزاران سەرباز و پۆلیس هێرشی ئەنجامدا. چەکی هەرە مەزن و بەهێزی دەستی بەرخودانوانان باوەڕ و ڕامانی ڕێبەراپۆ بوو. سوپای تورکیا خۆی دانیبەوەدا ناوە کە ئەندامانی چوار فەوجی سەربازیان لە ناوچەی سوور کوژراون. داگیرکەران کە نەیانتوانی بەرخودان تێک بشکێنن بە تەکنیک و چەکی قورس سووریان وێران کرد. بەڵام ئەنجام ئیرادە و بەرخودانی ئازاد سەرکەوت. وەک شەید هاوڕێچیاگەر گوتی ڕێبازێکی بێوێنەی بەرخودان ئافرێنرا. لە ڕاگەیەندراوەکەی کۆردیناسیۆنی یەپەسە و یەپەسە ژندا یادی فەرمانداری بەرخودانی سوور و شەهیدان چیاگەر نۆجان دەلیل بەرفین و مەزلوم و شیلان و هەموو شەهیدانی دیکە کراوەتەوە و بەڵێن دەدرێ وەک شەڕوانی یەپەسە هەتا خەون و خەیاڵی هەواڵانی شەهید بەدی نەهێنن لە تێکۆشان ناسرەون لە چیا و شار و لە هەر شوێنێک زەبری گران لە دوژمن بدەن و تۆڵەی هەواڵەکانیان بکەنەوە. ماوەیەکە لە باشووری کوردستان ڕووداوەکانی کوشتن و خۆکوشتن بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە بە جۆرێک کە بۆتە هەڕەشەی جددی لەسەر ئاسایشی کۆمەڵایەتی هەرێمی کوردستان و ڕۆژانەش ئامارەکان بەرەو هەڵکشان دەچن. شەوی ڕابردوو لە شەقامی چلمەتری شاری هەولێر شەڕ لە نێوان چەند گەنجێک ڕووی دا و لە ئەنجامدا کەسێک کوژرا و هەروە دوو کەسی دیکەش بریندار بوون. کوژراوەکان ناوی شەعبان غازیە لە دایک بوو ساڵی 1993 برایشی بە ناوی یاسر لە ڕووداوەکەدا بریندار بووە. تا ئێستاش لە نەخۆشخانەیە. هەر لە نزیک شوێنی ڕووداوەکە بەڕێکەوت. منداڵێک بە گوللە بریندار دەبێت. بنەماڵەی ئەو دوو برایە ڕایانگەیاندووە نازان هۆکاری ئەو ڕووداوە چی بووە. کوڕەکەیان کێشەیان لەگەڵ هیچ کەسێکدا نەبووە و لانی بەرامبەریش ناناست و نازانن چێن. پێی زانیارەکان لە ڕووداوەکەدا نزیکەی 20 گوللە بەریەچێک لە ئۆتۆمبیلەکان کەوتووە. پۆلیسی هەولێر ڕایگەیاندووە کە ئەوان لەسەر ئەو ڕووداوە سێ کەسیان دەستگیر کردووە و لێکۆڵینەوەش بەردەوامە. ماوەیەکە لە هەرێمی کوردستان ڕووداوەکانی کوشتن و خۆکوشتن بە شێوەیەکی مەترسیدار زیادی کردووە و تەنها لەم هەفتەیەدا لە سنووری پارێزگای هەولێر چەند ڕووداوێکی کوشتن و خۆکوشتن ڕوویانداوە. لە ماوەی 48 کاتژمێری ڕابردوودا لانی کەم 4 کەس کوژراون و کەسێکیش خۆی کوشتووە کە جێی گومانە. لە لاچی دیکەوە لە شارۆچکەی کەلار واتە ناوەندی ئیدارەی گەرمیان تەرمی گەنجێک بە ئاڵواسراوی لە ماڵەکەی خۆدا دۆزراوەتەوە و تا ئێستاش هۆکاری مردنەکەی دیار نییە. ڕووداوەکە لە گەڕەکی حیشورتەی شارۆچکەی کەلار بووە و تەرمی گەنجەکە کە تەمەنی لە سەرووی 25 ساڵە بەیانی ئەمڕۆ دۆزراوەتەوە. ئەو گەنجا لە بنەڕەتدا خەڵکی سنووری شارۆچکەی دەربەندیخانە و بە تەنها لەو خانووەدا ژیاوە. بە پێی زانیارەکان ئەو گەنجا لەو خانووەدا بەکرێ بووە و تیایدا ژیاوە بە هەڵواسراوی دۆزراوەتەوە. هێشتاش ئاشکرا نەبووە کە خۆی هەڵواسیوە یان کوژراوە و لەو بارەیەوەش لایەنە پەیوەندیدارەکان بەردەوامن لە لێکۆڵینەوە و لا ڕووداوەکە. حزب لایەنە سیاسی کوردستانیەکانی کەرکووک بەبێ بەشداری پەدەکا کۆبنەوە و دۆخیێستای کەرکووک و پرسی هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی عراق و ئەگەرەکانی بەیەکلیست بەشداریکردنیان لە هەڵبژاردنەکە تاوتوێ کرد. ئەمڕۆ سەرجەم حزب لایەنە سیاسی کوردستانیەکانی کەرکووک بەبێ پەدەکا لە بارگای دەڤەری کەرکووکی هاوپەیمانی نیشتیمانی لە سەراستی مەکتەبی پەیوەندیەکان کۆبنەوە. پاشان لە کۆنگرێکی ڕۆژنامەنووسیدا ئاماژەیان بۆوە کرد کە دۆخی شارەکە گفتوگۆ کراوە جەختیان لە پێویستی جیانی پێکۆ ژیانی نێوان پێکاتەکان بە مەبەستی پاراستنی ئاسایش و سەقامگیری پارێزگاکە کردوێتەوە و لەسەر 6 خاڵ ڕێکەوتون. یەکەم ڕەوشی سیاسی و ئیداری و ئەمنی شاری کەرکووک، دووەم جەختکردنەوە لە بەهێزکردنی جیانی پێکەوە ژیان لە نێوان سەرجەم پێکاتە و نەتەوەکانی شاری کەرکووک، سێیەم تاوتۆکردنی بابەتی هەڵبژاردنی پەرلەمانی داهاتووی عێراق، چوارەم پشتگیری خۆمان دەربڕی بۆ داواکاری سەرجەم فەرمانبەران و مامۆستایان
کسر سر به ملاکی هریمی کردستان بو گواستنوی ملاکیان بو سر ملاکی حکومتی فدرال ششم داواکاری من بو کتایی هنان به ظاهرت عسکرتاریت لشاری کرکوک مرجی کولبران لا سنور دستکردکان کردستان هر نابرتوا بجور یک روش نیا کم روش هیا اگر جمع لا حوالی مرجی کولبران نبید و پیامرکان تنها لمان جرابردو در لانی کم 20 کولبر لا روشالات کردستان جیانیان لدزداو بریندار بونا کولبری او کارگران و طاقت پروکین و مرگویه کم رو و هجارکان باب جیوی جیانیان پنای بودبنو بر همی استمی دولت لسرگل زوریگ لکردان به های اوفشار عبوریانی رژیم داجی کرکانی کردستان لسریان دروستی کردوا لسی بشی کردستان، روشالات، باکور و باشوری کردستان لو کارا زیادر بجاده دیکه انیه بلام زور جر لجی پاریوگنان یعنی خوان لو کار سخته دا دادنین تنها لماوی مانگی تشیدینی دو همی 2020 دار لانی کم 20 کال بری روشالاتی کردستان لسنوره دست کردکان کج راو برین دار کراون که لصده هشتای او حالتانا بتقی راستوخوی هیزه چکداره کم بوا با پی راپورتکان لماوی یک مانگی را بردو دار 6 کال برو کاسب کر کج راونو 14 کال بریش برین دار بون که ببراور لمانگی پیشو لصده 25 برز بوتوا زیاترین جمعری کجان و بریندار بونی کولبران لپارزگاکانی کرماشان و ورمی تومار کراون که هر یکی کن حوت حالت بو لپارزگای سنش شش حالت تومار کراون. لوانا 16 حالتیان که 5 کجرا و 11 بریندار بونه به تقی راست خوی چکدارانی رژیمی ایران و ترکیه بوا. دو حالتی بریندار بونی دیکش به مینو یک بریندار بون به روداوی سروشتی و یک بریندار بونی دیکه به روداوی هاتو چو بوا. کولبری وک برهمی 40 سال سپندنی هجاری بیکاری هلاواردن و نایکسانی دولتی ایران بسر روشالاتی کردستان دناسره بجوری کار رجعی بیکاری لروشالاتی کردستان لبرسترین از دایا چنده یکا به هزاران کز لسر سنونه دستکردکانی کردستان به پاریوشی کم سرقالی کولبرین سالانه بسادان کز به تقیی راست خوی هز سنون یکانی ایران و ترکیه ده کجرین و برین دارده بند گرچین و نری شارکانی روشالاتی کردستان لپرلمان ایران پروژه اصایشی بپلیان دا و پرلمان حتا کشنی کولبر قدغه بکره بلان پروژه که قبول نکره و با پیچوانو برپرسانی ایران لجه چار اصر کردنی کشه کولبران و دابین کردنی هلی کار با حولاتیان بردوام لحولی پاستاو هنانوان با تقه کردنی هز سنور یکان رژیمی توکیش میجوی که رشی لکشنی کولبران و کاسبکاران لسر سنورکان هیا تنها لا 28 کانونی یکمی 2011 فروگکانی سپای ترکیه داگیر کن لگوندی روبوسکی سنوری باشور و باکوری کردستان کولبر و کسبکارانی بردومان کردو لعکم دا 35 کردیان به یک جار کامل کش کرد حکومتی آلمانیا برگاری دا با حلگرتنی قدغی علاکانی یا پکو یا پجه لسالاچکانی انداواتا لم رو بدعوا کردانی دانشتی اولاتا دتوانین لخوبشاندان و چالاچکانیان با ازادانا او آلائنا حل بکن و کموشوی نکانی دیکا گلی کرد و دوستانی لولاتی آلمانیاش در سال 2018 دولکاتی دا جیر کدنی افرین لین دولتی ترکو و رجان میدانکان بلام اوکات حکومتی آلمانیا و کاوکاریشی دا جیر کری ترکیا بریاری دا بقدق کردنی حل کردنی آلاکان یه پگو یه پجی چلاچکان دا لابران برو بریار دا کرد یک بناوی کمال گوکت پا سکالای لدادگا تومار کرد لانجام دا دادگا بریار که حکومتی بناروان آسان دو بطالی کردوا کمال گوکت پا بریاری دادگای برده بالای هرمی بایرو دادگای بایریش همان بریاری داو قدق کردنی حل کردنی علاکان یه پگو یه پجی لحرمکا حل وشاندوا یک دقا لا دوری راپرینی باشوری کردستان دو ایمانگیک لا بردوامی پیش برچه چی ادبی؟ او پیش برچه که تای پیاتو پیش برچه که للاین جنانی گنجی تیکوشن رخرابو تی ایده چندین بابتی ادبی و تارو چی روگ هروا لباری هوشیاری جنان و پیش کش کرن. پیش برچه ادبی نونیشان یو چالکی بو که لاروژی جیهانی برگرتن با تندو تیجی سر جنان لدوری راپرین رخرا.
پیش برشکیکه که لعن ریخراوی جنانی گنجی تیه کشر و انجام درابو سرطا مانگی رابردو دستی پی کردو لستاج دا کتایی هد. اما ام پیش برکیه و هر حولو هر چاری که من داره مختی که نیامو او جنان داری گنجه هیت گاو. کردستان هموی با ام باوا نوان در کردو با راسلا و که بردو ام شهید و کجایی ام شهید و کجاوانه هموشی هموشی بدا آقینی نفی ازادی هموشی بدا آقینی نفی پیش برشیخه که کامالک بابتی وطارو چیروک و حلبستی لخو گرته بو 23 جنی گنج ده بلاری قندیل و قلال زیور رانیا با جاریان تیده کرده بو. هاو که دم راسی مکده هر لرانیا بر ریوچو خلات یکم و دوهمی پیش برشیخه پیش کش کران. و از پاس بس مخیطو لولیا بوش نانی گتی که پوشن ده بیرا پاری که هستاوان بم پیش برکیه ادبیا که براستی شتیکی زور زمونو و نزید خویا خالاتی یکمی چیروک بخشرا با نوارکاو احمد و هروعا سارا حسینیش پلی دومی بده زینا. هاوکات خالاتی یکمی پیش برکی و تر بخشرای اجین عبدالله و جیلوان زیادیش پلی دومی بده زینا. لبشی شعر دا زارا احمد جاف بو یکمو علین محمد پلی دومی بده زینا. دوائی دا بشکرنی خالاتکان کرت ویدیویگ لسر شهیدانی جنی هریمی راپرین نیشانی آماده بواندراو پاشان مراسیمکا کتایی هد. بله برزان لشاروزکی کلاری ناوندی داری گرمیان گروپی دفی کامو با کنسرت چی هنری یادی حوتمین سال یادی دامزراندنی خوی کردوا. او یادا که لجر ناو نشانی سمای پنجکان رخرابو للان کامران فریق سرپرشتیاری گروپکا و تاری چی پیشکش کردو باسی لچونیتی دامزراندنی گروپکا انوروا آمانجی کارکانی کرد. هروها باسی لگرنجی رولی دف کرد دا هنری کردی دا. باشان با دست بکردنی چند پر همه چی هنری و گورانی و موسیقی للاین گروپی دفی کامو بردوامی بیاده کدرا با بیکو کمی گلو دیمنا ببینین برسان به ارمتی او کارانم گشتی فراوانی حالکان من پیشکش کردن از سوده بند.